لە ئامادەکاری بۆ تاقیکردنەوەی بەشی یەک پێشەوەی بچینە سەر هەلکردنی پرسیارەکان چەند تێبینیەک هەیە باسیەکەین تێبینی یەکەم ئەم پرسیارە وزاریانەی کە دەستنیشانمان کردە پرسیارە وزاریەکانی عێراقن مەنهەجی عێراق جیاوازی هەیە لەگەڵ مەنهەجی کوردستانە لە پرسیارە مەنهەجی کوردستان پرسیارەکانیان سەد لە سەد لە هەڵبژاردن دێتەوە بەڵام مەنهەجی عێراق وان نییە مەنهەجی عێراق چۆن جۆنی دێتەوە دوو جۆر پرسیارمانە پرسیارێکی دێتەوە کە پرسیارێک هەڵبژاردنی تایە 20 دەرەجەی لەسەرە پێنج هەڵبژاردنت پێدات ئەڵێ چوار دانەی جواب دەرۆ هەدانی پێنج دەرەجەی لەسەرە یاخود ڕاستەوهەڵە دوو دێنێتەوە 10 دەرەجەی لەسەرە ڕاستەوهەڵەکان 10 دەرەجەی لەسەرە لە ئامادەکاری بۆ تاقیکردنەوەش پرسیارە وزاریەکان کە دێتەوە هەڵبژاردن نەسەن ئەیتێرێتەوە بۆت تەنانەت حرفێک ناگۆڕێت سالب یان ناکاتە موجب موجب یان ناکاتە سالب وەکو خۆی ئەیتێرێتەوە بۆیە هەر ئەو 60-70 دانەی کەوا لە ئامادەکاری بۆ تاقیکردنەوەی بەش ئەگەر شێوازی پرسیار هاتەوە هەڵبژاردن بی ئەوانت بە جوانی لێی تێگەیشت و مەزبووتت کرد 20 دەرەجە زەمانەکەیت پرسیاری دووەم پرسیارێکی وزاریە لە 2012 لە 2019 هاتەوە ئەڵێ خاڵەکان یەکتر بڕینی دوو نەخشە کامەیە چوار هەڵبژاردنی پێمان داوە ئەڵێ کام لەمانە خاڵی یەکتر بڕینی ئەو دوو نەخشەن یەکەم هەنگاو بۆی خاڵەکان یەکتر بڕینی دوو نەخشە بدۆزینەوە هەردوو نەخشەکە یەکسانەکەین ئەڵێن جی ئێکس یەکسانە بە ئێف ئێکس جی ئێکس ئێکس توان دوو لێدەکردن سێ یەکسانە بە سێ ئێکس کۆی یەک ئەم نەخشەیە هەر هەمووی تێدینە ئەو بەر شارەکەی گۆڕێت ئەوێت ئێکس توان دوو لێدەکردن سێ ئەمە موجب سێ ئێکس بێتە سالب سێ ئێکس ئەمەشە موجب یەکە بێتە سالب یەک یەکسانە بە سەفر ئەمەیان ئەکات ئێکس توان دوو لێدەرکردن سێ ئێکس ئەمە سالب سێ سالب یەک سالب چوار یەکسانە بە سەفر ئێستا ئەمە بێتە دووکەوان ئێکس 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 توان دوو لە چی واتە ئێکس ئێکس کەڕەت ئێکس دووەکە لە چەند هاتە یەک کەڕەت چوار موجب سالب ئێستا بابین ئەمە تاقیکەینەوە بزانە ناوەڕاستمان بۆ دەرەچێت ناوەڕاست یاخود نا سالب چوار و موجب یەک ئەکاتە چەند ئەکاتە سالب سێ تەواو ناوەڕاستی بۆمان دەرکرد یەکسانە بە سەفر ئێستا دێن ئەڵێین یان ئەمە یەکسانە بە سەفر ئێکس کۆی یەک یەکسانە بە سەفر یان ئەمە کەیتر ئێکس لێدەرکردن چوار یەکسانە بە سەفر لەیلا کە ئێکسەکە کاتە چەند ئەگەر یەکە بینەوبەر کاتە سالب یەک ئەمەی ئێکسەکەمان کردیە سالبی یان ئێکسەکە لەیلا کاتە چەند سالب چوار بینەوبەر ئەکاتە موجب چوار خاڵی یەکتر ئێکسەکان چی چمان دۆزیەوە سالب یەک و موجب چوار هەڵبژاردنەکان کە دای پێمان چی چییە ئەمەیان موجب یەکە موجب چوارە بەڵام ئێمە لێرا کە یەکسەکەمان سالب یەکە بۆی ئەمەیانە نییە ئەمەشە نییە لەبەری هەردووی سالبە لێراکە یەکسەکە سالب یەکە یەکسەکەش موجب چوارە لێراکە یەکسەکەمان سالب یەک و موجب چوار کەواتە وەڵام ڕاست چییە دالە پرسیاری سێم پرسیارێکی وزاریە 3 ساڵاتەوە لە 2018 لە 2016 لە 2015 ئەڵێ کام لەم نەخشانە تاک دێت چوار نەخشەی چوار سێ نەخشەی پێمان داوە و هەڵبژاردنی چوارەمش ئێڵێ هەمویان جووتن چوار هەڵبژاردن ها لەبەر دەستمانە ئەڵێ کام لەمانە تاک دێت یەکەم نەخشان ئێف ئێکس یەکسانە بە کۆساین ئێکس کۆساین نەخشەیەکی جووتە بۆیە یەکەم دانەیان جووتە دێنە سەر دووەم دانەیان نەخشەیەکی چییە ئێکسەکەت لەکەم دانەی توانی جووتە باشە لەیلا کە ئێکسەکە توانی چییە توانی یەکە بۆیە جووت و تاک کاتێک کۆ بکرێتەوە ئەمەیان شە نییە ئەمە نەجووتە نەتاکە ئەم نەخشەی تریانە ئەمەشە نەخشەیەکی جووتە ئەوەشە تاکە بۆیە جووت و تاک کۆ کراوەتەوە بەڵی نەجووتە نەتاکە ئەمەشیان ئەڵێ هەمویان جووتن نەخێوان نییە بابینە سەر ئەم نەخشەیانە ئێف ئێکس یەکسان بە ئێکس توان سێ لێدەرکردن ئێکس ئێکسەکە توانی چییە تاکە ئەی ئەمەکەیان ئەمەش توانی تاکە یەکە بۆیە ئەڵین چی ئەڕین ئێف سالب ئێکسە بین ئەکاتە چی لە جیاتی گشت ئێکسێ سالب ئێکس دانە لێدەرکردن سالب ئێکس ئەوە سالبەکەی خۆی دامانناوە لە جیاتی ئێکسەکەش سالب ئێکسمان برد کەواتە کاتە چی ئەمێنە توانەکەی تاکە بۆیە سالبەکە ئەمێنێت ئەمێنێت سالب ئێکس توان سێ لێی ڕاکەشە سالبەکە تاکە
توانەکەی تاکە نەخشەکە سالبەکە ئەمێنێت سالبەکە دێدەدەشتەوە سالب کە ڕەس سالبە کاتە چیە کاتە موجب ئێکس ئەمێنێت دێم لێلاکە ئێکس سالب هاوبەشە بم لێلاکە چی ئەمێنێت ئێکس توان سێ سالب ئێکس ئەمێنە نەخشەکەی کە خۆی دای پێمان ئێف ئێکس ئەمش سالبەکەی کە خۆمان بردنا بۆ نەخشەکە کەواتە کاتە سالب نەخشەکە ئەم سالبەی کە هاوبەش بردنا باسمان کرد لە پرسیارەکانی پێشوو لێکدانی کەوانەکەی کەم هەمان شتمان بۆ دەرەچێت و سالب ئێکس کە ڕەت سالب کە ڕەت ئێکس توان سێ کاتە سالب ئێکس توان سێ سالب کە ڕەت سالب ئێکس ئەکاتە موجب ئێکس کەواتە ئەڵێن چی وەڵامی ڕاست کامەیانە وەڵامی ڕاست ئەکاتە هەڵبژاردنی جیم ئەمەیان تانی ئێکس توان سێ لێدەرکردن ئێکس نەخشەیەکی تاک پرسیاری پێنجەم پرسیاریکی وزاریە ڕاستەهێڵێکی پێمان داوە ئەڵێ بە کام لەم خاڵانەدا ناڕوات سێ خاڵی پێمان داوە هەڵبژاردنی چوارەم ئەڵێ بە هەموو خاڵەکاندا دەڕوات چی داوای چیمان لێکات ئەڵێ ئەم ڕاستەهێڵە بە کام لەم خاڵانە ناڕوات پێویستە لەسەر ئێمە چی بکەین خاڵێک بووین لە کۆتایی پاسەدانی نەخشەکە نەکات خاڵی جیم کە دای پێمان چوار و یانزێ ئەیبێ بزانە پاسەدانی نەخشەکە ئەکات یاخود نا پاسەدانی ئەم هاوکێشە ئەکا یاخود نا ئەمەیانە ئێکسە ئەمەیان شە وایە کەواتە ئەڵێن چی حەوت کە ڕەت ئێکس ئێکسەکەمان چەنە چوارە لێدەرکردن سێ وای وایەکە چەنە یانزەیە ئەکاتە چەنە ئەمەیانە گەریب کاتە پێنج لە هاوکێشە گەریب کاتە پێنج حەوت کە ڕەت چوار 28 لێدەکردن سێ کە ڕە یانزە سێ کە ڕە دە سی سێ کە ڕە یانزە 33 یەکسانە بە چەند گرفت کاتە 5 ئەم دوانە هێمای گەورەتر سالبە سالبە گەورەترە 33 گەورەترە 28 33 لێدەرکەین ئەکاتە چەند ئەکاتە سالب 5 ئەمەش گرفت کاتە 5 ئایا سالب 5 و 5 یەکسانن نەخێر یەکسانی بۆی ئەڵی چی پاسەدانی هاوکێشەکە ناکات ئەمەیانە پاسەدانی هاوکێشەکە ناکات کەواتە وەڵامی ڕاست چییە جی پرسیارێکی وزاری لە 2018 هاتەتەوە پرسیاری شەشەم ئەڵێ لاری ئەو ڕاستە هێڵە کامەیە کە بەم دووخاڵەدا دەڕوات چوار هەڵبژاردنی پێمان داوە ئەڵێ لاریەکە کامەیە کە بەم دووخاڵەدا دەڕوات داوای لاری لێمان کردە پێویستە کارە سەرمان چی بکەین لاری لە نێوان ئەم دووخاڵەیە دۆزینە بزانین کام لە هەڵبژاردنەکان دەرەچێت لاری لە نێوان ئەم دووخاڵەیە ئەمەیانە کاتێکی لاری یەکسانە بە لاری لە نێوان دووخاڵەڵین وای 2 لێدەرکردن وای 1 ئێکس 2 لێدەرکردن ئێکس ون کەواتە لاریەکەمان یەکسانە بە وای تو چەندمان هەیە دە لێدەرکردن وای ون چەندمان هەیە چوار لەسەر ئێکس تو چەندمان هەیە شەش ئێکس ون چەندمان هەیە لێدەرکردن سالب یەک ئەکاتە چی ئەمەیانە دە لێدەرکردن چوار لەسەر شەش سالب کە ڕە سالب یەکەین ئەکاتە موجب یەک کەواتە ژێرەمان کردیە چەند کردیە حەوت ئێ سەرەوە کاتە چەند ئەکاتە شەش وەڵامی ڕاست چی دەرچووی لاریەکە شەش لەسەر حەوت کەواتە جیم وەڵامی ڕاستە پرسیاری حەوتەم لە 2019 هاتەتەوە ئەڵێ هاوکێشەی ئەو ڕاستەهێڵە کامەیە کە بە خاڵی سێ و دەدا دەڕوات و تەریوە بە ڕاستەهێڵیشی ئێکس لێدەرکردن سێ و یەکسانە بە یەک داوای چیمان لێکات داوای هاوکێشەی ڕاستەهێڵێکمان لێکات بەم خاڵەیە ئەڕوات و تەریبە لەگەڵ ئەو ڕاستەهێڵەیە ئێستا ئێمە دێن جارێک لە چی کاتێکە هاوکێشەکە لەگەڵ هاوکێشەی ڕاستەهێڵ لەگەڵ لە ڕاستەهێڵە ترا تەریبە بێت لە کاتێکدا ئەگەر دوو لاریمان هەبێت و یەکسان بن یەکەم هەنگاو لاری بۆ ئەم ڕاستەهێڵە ئەدۆزینەوە کە خۆی دایپێمان لاری لێراکەی ئەکاتە چی لاری یەکەم ئەکاتە
سالب اي لسر بي كواتا لاري كمان اكاتا چن اي كمان چن اللي اي كا اكس هاو كوغي اكس كا يكا خوش يلي سالب كواتا سالب يك لسر بي بي چن سالب سيا كواتا لاري كمان اكاتا چن اكاتا سالب دابش سالب اكاتا يك لسر سيا اما لاري يكم لراسته يلكا كدايب يمان دوزي مانو دوای ئەو لاریەکەمان دۆزیەوە ئێستا خاڵێکشی داوە پێمان بۆی ئەڵین چی داوای هاوکێشەکەمانش لێکات هاوکێشەکە کاتە چی وای لێدەرکردن وای وان یەکسانە بە ئێم کە لاریەکە دۆزیمانەتەوە ئێکس لێدەرکردن ئێکس وان ئەم ئەکات ئەو هاوکێشەی کە داوای لێمان کردە ئاست بەهەنگە خاڵەکە کە دای پێمان چەند و چەند ئەمە ئێکسە ئەمە وایە وای لێدەرکردن وای وان چەنە دە یەکسانە بە ئێم لاریەکەمان چییە خۆی لاریگی پێمان داوە و ئەڵێ پێمان تەریبە کەواتە لاری دووەم ئەکاتە چی لاری دووەم ئەکاتە یەک لەسەر سێ هەمانشت یەکسانە بە لاری دووەم بۆ لەبەرەوەی تەریبە لە چ کاتێکا تەریبە بێت لە کاتێکا دە لاری یەکەم یەکسان بێ بە لاری دووەم ئەڵێ چونکە تەریبە لاری یەکەم یەکسانە بە لاری دووەم کەواتە یەک لە سەر سێەکە دانین یەک لە سەر سێ ئێکس ئێکس وان چەنە سێ چیمان بۆ مێنێتۆ لێراکە ئەڵێین وای لێدەرکردن وای یەکسانە بە ئەم سەر دەکا بین ئەو بەر یەک لە سەر سێەکە ڕەت ئێکس ئەکاتێ یەک لە سەر سێ ئێکس لێدەرکردن یەک لە سەر سێەکە ڕەت سێ کاتە یەک سێکە لەگەڵ سێکەی ئاڕوات تەنها چی ئەمێنێت یەک کۆی ئەمە مۆج سالب دێ بیبین ئەو بەرەکاتە چێ کاتە مۆجەب دە کەواتە ڕاستە هەڵەکەمانە کاتە چی یەک لەسەر سێ ئێکس لێدەرکردن سالب یەک و مۆجەب دە ئەکاتە مۆجەب نۆ ئەمە ئەو هاوکێشەیە کە داوای لێمان کردە وەڵامی ڕاست چییە کەواتە وەڵامی ڕاست ئەلیفە ئەمە ئەو هاوکێشەیە لە ئەلیف وەڵامی ڕاستە یەک لەسەر سێ ئێکس کۆی نۆ پرسیاری هەشتم لە 2034 ساڵاتەوە لە 2012 2016 2018 شاتەوە ئەڵێ لاری ئەو ڕاستەهێڵە کامەیە کە ئەستوونە لەگەڵ ئەم ڕاستەهێڵەی کە دای پێمان چوار هەڵبژاردنی پێمان داوە ئەڵێ بچی پێمان ئەڵێ کە ئەستوونە کاتی وتی ئەستوونە کەواتە لاری یەکەم یەکسانە بە سالب یەک لەسەر لاری دووەم واتە هەڵگەڕاوی لاری دووەم بۆ لەبەرەوەی چونکە ئەستوونە چیشی داوە پێمان یەک ڕاستەهێڵێکی داوە پێمان خۆی لاری بۆ ئەم ڕاستەهێڵە چۆنە دۆزینەوە لاری یەکەم یەکسانە بە سالب ئەی لەسەر بی ئەیەکە چەنە دووە سالب بەمش دانی سالب دوو بیەکە چەنە سێ دوو لەسەر سالب دوو لەسەر سێ ئەمە لاری چەنە بی لاری یەکەم لاری یەکەم ئەمە یەکرد ئەی لاری دووەم چی ەکات ئەکاتە سالب هەڵگەڕاوەکەی کەواتە لاری دووەم ئەکاتە چی هەڵگەڕاوەکەی جارێ با ببین سێ لەسەر دوو بە سالبیش خۆی سالب بە سالب کەڕە سالب یەکەی نەکاتە مۆجەب کەواتە لاری دووەم ئەکاتە چی ەکاتە سێ لەسەر دوو وەڵامی ڕاست کامەیە سێ لەسەر دوو جیمە جیم وەڵامی ڕاستە چوار ساڵ هاتەتەوە پرسیارەکە سێ ساڵ چوار ساڵ هاتەتەوە پرسیاری دە پرسیاری نۆ بۆ بەرن پرسیارێکی وەزاری لە 2018 هاتەتەوە دوو نەخشەی پێمان داوە ئێف ئێکس یەکسانە بە ئەم نەخشە پەلەدارەک ئەڵێ کام لەمانە یەکسانە بە سێ چوار هەڵبژاردنی پێمان داناوە ئەڵێ کام لەمانە یەکسانە بە ئێف سێ یعنی من ئێف سێ ببم سێ بمە لە جاتی ئێکس کام لەمانە بۆ دەرەچێت ئێستا دی ئەو نەخشەی کە دای پێمان لە کاتێکدا ئەگەر ئێکسەکە گەرێ چی بێت گەورەتر بێت لە دوو یاخود بچووکتر بێ یان ئێکسان بێت لە دوو ئەڵێن ئێف ئێکس بۆ کامەیان نابین لە لە کات چ کاتێک ئەکسەکە گەورەترە لە دوو خۆشی ئەوگە ئەکسەکەی داوە پێمان چەنە سێ سێەکە گەورەترە لە دوو
كواتا ام نخشي انا بين اكس تو اندو كو يك او بو او ما نبرت او والله لو اكس بجوكتري يعني اكس انا لدو او اكس هيك داوي اللي ما كد اف سي اكس هيك لو تي سي بو اف سي امين لكاتا اذا اجد اكس هيك جورت بي لدو اكاتا كان سي تو اندو كو يك كواتا اف سي اكاتا كان اكاتا د اف سي كردية ده كامل هرب جارنا كان ولامي راست با بساري كوزارية لدو زار رجدا عمتتم بساري دوانزم بساري كوزارية سي صالاتات ولا دو زار دوانزم ولا دو زار جارد دو زار رجداش علي بواري نخشي كده يبيمان علي كام مانية بواري ام نخشي كامية جيب كاملة مانية نخشي كمان چي جوري كان نخشي كرتية نخشي كرتية من بي بوي بواركي بدوزنو چي يكين هەوڵ دەدەین ژمارەی ئێکسەکان بدۆزینەوە کە ژێرە کاتە سفر تێبینی کە لێرە ژێرە چەندە ژێرە ژمارەی بدۆزینەوە ژێرە بکاتە سفر ژێرە ئێکس توان دوو کۆ یەک ئەبێ بکاتە چی ئەبێ بکاتە سفر ئێچی ژمارێکمان هەیە ئێکس توان دووەکە ئەگەر یەکەکە بکەینەوە بەر کاتە چی کاتە سالبێک چی ژمارێکمان هەیە توان دوو بکەیت و بکاتە سالبێک بۆیە هیچ ژمارێکمان نییە ژێرە بکاتە سفر کەواتە ئەم سالبیەکە ئەڵێن نیە لە ئاردا هیچ ژمارێکمان نییە ژێرە بکاتە سفر هەر ژمارە دانی لەو ڕاکە سالب بێت موجب بێت سفر بێت ژێرە ناکاتە سفر بۆیە ئەڵێین بوار یەکسانەوە چی بوارەکەی بریتیەوە بوار یەکسانە بە ئار هەموو ژمارە ڕاستەکە کەواتە وەڵامی ڕاست چییە دالە دال وەڵامی ڕاستە پرسیاری سانزش هماش نقشه ای پی من داو آلی باره که کم کم لب هم جرب نره نقشه که چی جوره که نقشه کرتیه نقشه کرتی من بیک راست چیه که این آلی جری اکسان اکیم بسفر اکس توان دو لیدر کدن سی اکس کوی دو اکسان با سفر او جری من اکسان کرده سفر او جا چیه که این به هکان اکس دوزینه و به هکان اکس لیده که اما چیه ابیت دو کوان تا کوان یکم اکس اکس كواني دوم سالب يك و سالب دو سالب يك و سالب دو كوين كينو كاتا چنة كاتا سالب سي كواتا تواوا يكسانا با صفر استيان ام كواني يكسانا با صفر اكس ليدر كرن يك يكسانا با صفر يان اكس ليدر كردن دو يكسانا با صفر ليدر اكسا كاتا چن اكسا كمان يكسانا با يك يان اكسا كيدا كاتا چنة كاتا دو او اكس هنا كدوزي معنا وشي بشي بي يكو دو كواتا لين بوار يكسانا بشي همو جمار راس تكان جيگر لشي اطواني بو شو بينو سيني اطواني اواش بيكيني جيگر لا يكو دو كواتا والله من راس كامية والله من راس باعة كأما تاني لسالب انفنيتيو لا يكو جيگر لا يكو واتا اطواني صفر سالب هر همو سالب کام بام و هر و ها الان جگل دو جگل دوش تا چی یعنی تا سه چهار پنج هر چیج ماری تر و تا موجب انفینیتی بوی و الله مرسا کرده چیه کاته با پرسیاری شانزه پرسیاری که وزاری لدوزار شانزه تتو لدوزار رجده شاته تو اله اف کوی جی بدوزاره و نقشه ایو تب دو زرو اف کوی جی نکه تک ده اگر اف اکس ایده ها پیمان نقشه اف اکس و نقشه جی اکس دین چی اکن؟ یکم هنگاو اف کوی جی بدو زینو اف کوی جی نقشه اف چیه؟ نقشه اما معنی چیه؟ یعنی نقشه اف اکس کوی نقشه جی اکس بدو زرو بوم نقشه اف اکس چند معنیه؟ کامه تانه که که چند چیه دی؟ اما تانی ایک دو اکس لیدر کردن چوار کوی اما نقشه چی بی؟ اف اکس نقشه جی اکس چی من هیا؟ یک کوی سی اکس الا ایک کاتا کاما لما انا ایسا لیر اگه دین اما دو اکس ها اوش سی اکس ها کات چن اکس اکاتا پینج اکس اما سالب چوار و موجب یک کاتا سالب سی کواتا چی کرد؟
پنج اکس لیدر کردن سی، پنج اکس لیدر کردن سی. ولی راستیا الیف. اما شاید پرسیاری که بوده ولی دو سال هات که او. پرسیاری هر دم سی سال هات تا ولی 2012 و 2015 و 2018. دوای چی مالی کرد؟ علی F G C 2000. F G C. یعنی چی؟ یعنی F نقشه F لگده نقشه G لسی هف دوزه رو بوم نقشه F اکس ده پیمان نقشه G اکس چی ده پیمان یکم هنگاو دین نقشه F سی ادوزینو کاتا چی امیانه کاتا سی سی لوراکه دان هر سی اکات دواتا دین نقشه G سی ادوزینو نقشه G سی کاتا چی کاتا سی توان دو لیدر کردن چند حوت که اکاتا چند نو لیدر کردن حوت اکاتا دو دوه اوادین چی اگه این نقشه اف سی لیدن نقشه جی سی اگه این نقشه اف سی لیدن نقشه جی سی نقشه اف سی چند در چی؟ سی لیدن نقشه جی سی چند درچی؟ دو که واتا اکاتا چند اکاتا؟ شش والایم راست چیه؟ داله